سرتا بنای خوای گوره من هرم نامیق خلکی گوندی میرادل هندارم تقریبا نزدیکی 3 ساله خریکی ام پیش ایم کون با و با پیریشم هنگیان هبو بلام ببونه کوچو روی زوانه وازیان لیه ناو بلام من تقریبا 3 ساله هنگ بخیوکم لگوندک خوما استش فاسی هنگ کان مانکین بوی لپیش آبی دو کلی خیام بود که بایی هیور ببنانه ابی لپیش آبی جلی هنگ لبر که لبه اوی بده مچاو تو نده هن جلی آیا هنگ تو را آبید لبر اوی هم جلانه لبر اکی پارزگاری که بو خود لیره هم هنگ من بفحصه گین هنگی کن سيري هنگا كمانا كم زاني كين آيا نخوشي يا كيشي كيني يا هنگ تو ملیکه نابه والا هم جاري واحه تو ملیکه نای دوزي دوانه والا هم سيري هم شش بالوانه اكي ليره اگر گره يك شود بيني اتر زور بدوه ناگره هنگوان زور کاته که گره یک شوابینه ایتر وازی لینه با ملیکه ناگره سالی که وکو اون سالش که هنگوین هر خوی کم بو با عامتن بلام هر ورزکان با طیبتی برا ورزی پاییز که اروید هنگ ورده ورده هنگوینه که اخواته و گره رجی اکد با اوی که تمنی او هنگی لی پاییز و زستان آیا دریشتر بید پوره بوچی درڅول لرم داره خو په ما به سکاتی پوره دارم معنی نه بلای کاتی پوره نه یاسه بلم لکاتی فحس کدن یا بلین لکاتی دوی هم برین ملکه عزیتی پیګه که عزیتی پیګه او کلو هله بس ته انا که کلو هله بس کلو زیاره شله بس ته اتر لو حالته پوره لو او هغه ابه بدو پوره که ملکه کانی ملکه زیایتی ابو ابه بدو پوره او هو کارکی اوه استم به هوکاره درچو بله او به هوکاره نه ولا علم کاته او کو هاوی نیه او کو بهار نیه پوری گور درچت پوری یک درچه لقباری خو یابه مثلا او هنګ قباری کم ابیت ول دوای هنګ برن قباری کم ابیت وانه لم کاته او بشی گری د بیت کلاوی هنګ کی کیف کی چونکه او کنانه وا هم تلقیحونه کی لو انخ باج نبیت او کو هی بهار و هم کومله ایکی ضعیف و چه تا زستانه و با بحر تحمل ناگد اوید لگل هنگی که یا تکلایو کهید ملیکه که بکجی توی لگل یا تکلایو کهید هم پوره بم شوازه اگیرید ایتر پوره کان جاری واحه نظمه جاری واحه اصون لبرزی درکانی جنیشن بلان خوشبختانه مزور برزنیه اما ملیکه که معنا هنشه پیلا شعجن اما سرپرشتی همو نو او کوره هنگا آگات همو شتگان بر روابط و گرادانان و همو شتگانی عایدی اما یا بلا ملیکه رچاله که ملیکه کان زو زو دور ابینید با بقواتی و ایش کردنی هنگا کت ملیکه زور دوره بینه رسالا که کن هم دوره بینه و استا ام ملیکه من کارنیکه هیا کارنیکه لکاتی لدوی هنگ برین دوی هنگ برین کمالی توزه ده عوضید ملامیتر خوشبختانه ایشی که باشو
چالاکە، زۆر چالاکە لە گەرادانانە. بەڵێ ئێمە من لە گوندی میراودەلم سەر بە ناحیە گەرمەکە لە قەزای پێنجوێن. جا سنووری ئێمە بە ئێرانەوەیە. سنوورەکەمان نزیکین لە ئێرانەوانە، ساڵانە زۆر ئەسووتێت، بە تایبەتی سنوورەکان زۆر ئەسووتێن. ئەم ساڵەکەش ئێمە پێبەش نەبووین لەو سووتانەی وەکو ساڵانی ڕابردوش، بەڵام لەخوای گەورە بە زیابێ هەنگکانمان سەلامەت بوو. چەند برایەکمان لە شوێنەکانی کە هەنگکانیان سووتە بەداخەوەم بۆیان. بەڵێ ئێمە دوو جۆر هەنگوینمان هەیە، هەنگوینی شانە وە لەگەڵ ڕاوەکەی. ئیترەوە بە حەز و خولیای کەسەکەی کە داوای شانە ئەکا یا مەسەلەن داوای ڕاوەکات. بۆ ئەسڵی و عادی و ئەوە هیچ فەرق ناکات ئایا شانە بێ یا ڕاوەکەی بێ، چونکە هەر ڕاوی ئەمەیە ئەیکەین بەمە. بەم شێوازە ئەمە شانەکەیەتی. و ئەمەش ڕاوەکەمانە. خەڵک داوای هەنگوینمان لێ ئەکا مەسەلەن ئەڵێ شانەی ڕەش یا سپی. ئەمە شانەی ڕەشەکەمانە. شانەی ڕەش لە هۆکاری زۆرمانەوە لە ناو هەنگەکەی و پرۆپۆسڵی هەنگەکە کە لێ ئەدا، ئەم بەچکەی تی ئەگا و پرۆپۆسڵی لێ ئەدا کە تاقیمە، تاقیمی ئەکات و پاکی ئەکات ئەوانێ، بەم شێوازە ڕەش ئەبێت. و ئەم شێوازەی تر کەسپیە، شێوازەکەی کەسپیە، ئەم یەکسەر دروسی ئەکات و هەنگوینی تی ئەکا بەچکەی تێناکە پرۆپۆزلی لێ نادرێت، لەبەرەوە سپی دەرەچێت. وەکو ئەسڵی و عادی هەیە، ئەڵێ مەسەلەن ئەڵێ ڕەش ئەسڵە و سپی عادیە، ئەڵێ سپی ئەسڵە و ڕەش. بە هیچ شێوازی ئەمە هیچ هینێکی لەسەر نییە کە ئەسڵ و عادی بێت. بەش شێوازەکەی ئەوەیە کە زیا ئەمێنێتەوە هی ساڵی پێشترە و یا مەسەلەن ئەوە هەر ئەو ساڵەش بۆ تێکرەوە، بەڵام بەچکەی زیاتی ئێگا و پرۆپۆسڵی زیاتر لێ ئێدا، بەم شێوازە ڕەش ئەبێت. ئێمە هەنگوین خەڵک لەمانە پرسێ ئایا ئەیخێنە سەلاجەوە ئەبەستێت. ئەمە شێوازی بەستنەکەیەتی. ئێمە لە هینی هەنگوانیە تەبەلووری پێڵین. ئەڵێ ئایا ئێمە خسمانتە سەلاجەوە بەستوویەتی، عادیە یا شەکرە؟ نەخێر، ئەمە هەنگوینی ئەسڵ تەبەلوور ئەکات، بەم شێوازە ئەیبەستێت. کە ئەخەیتە سەلاجەوە ڕێژەی لە سا حەڤە، لە سا چواردە بۆ لە سا حەڤە ئاوی تایە کە قسە سەلاجەوە یەکسەر ئەبەستێت بۆ خۆی. بەڵام هەر تەبیعی هەنگوینی ئەسڵیش لە مسافەیەکی زۆرە بۆ خۆی بەم شێوازە تەبەلوور ئەکات. هیچ کێشەی بۆ ئەوە نییە کە مەسەلەن شەکرە دابێتە یا نەدابێتێ. منتەقە هەیە ئەوانی کە منتەقەی ترشیان هەیە، بەم شێوازە ئەمێنێتەوانە و درەنگتر ئەیبەستێت. بەڵام ئەوانەی کە ترشیان کەمە، بەم شێوازە زووتر ئەیبەستێت و تەبەلوور ئەکات. بەڵێ، ئێمە لە دەرەوەی وڵاتەوانە لە چەند وڵاتێکی دەرەوە بەڵێ زۆر هەیە داوامە لێکا و سوپاس بۆ خۆ هەنگینەکەمان ئەسڵیە. ئەوەی کە خواردی بێتی و باسی کردبێت لە لای خەڵک، بەڵێ زۆر هەیە داوامە لێکا لە بەریتانیاوە لە وڵاتەکانی کەوە ئەوی کە ناسیاومان هەبێ لێەوە، بەڵە داوامان لێ ئەکات. ئەمەش ئەمە مێوە لە هەنێ شوێن پێڵێن مۆم. ئێمە ساڵانە خۆمان ئەو شانە زیایە و ئەو شانانی کە خراپ ئەبێت ئەیکوڵێنی نەوانێ کە کوڵانمانە بەم شێوازە ئەینێرین بۆ تەبە، دوایەوە بۆی داعێنینەوە بۆ هەنگەکە. لەبەرەوە سپاس بە خوای گەورە ئەم مۆمەشی خۆمانە و هی دەرەوە ناکڕین، لەبەرەوەی کە هەنگوینەکەمان ئەسڵی بێت و شتێکی پاک و پوخت بدەین بە خەڵک.